دوه بدوی تی پربونی مانگ یک بسر الوز یکانی شانزده اکتوبری کرکوک خمسه دی بشک لین کردوستان یکان وای کردوان سر نوسیم شهر بالپس درائی بمینیت و ببرای سودیرانی سیاسی شارکان خود زینوی بشک لین کردوستان یکان لو پرسان وای کردو باشایی داری با پرزگی کرکوک درست بید ما مان یک دوخی سیاسی لکرکوک چق بستو هیچ گوران کریگ لناو شارکی روی نداو هند یک پوست اداری هی که پیشتر بدستی کرده و بوا دسته لدستی کرده نماو بوا پیویست سر جملان سیاسی کن همویان به یک گرتوی به یک دست بینو بناو شاری کرکوک کوبنوکانی خوان انجام دن بتوانن او پوست اداریانی که هی لکرکوک پشکی کرد بوا پر ریکنوا دیاره بشکل ولایانه چونه تو بغدا چونه تو شاری موصل لناو موصل هل بجارنین بو پارزگاری موصل کردو پارزگاری نوی موصل اندانوا استشونه تو شاری بغدا لناو پرلمان کاری خوانه کن بوی داول ولایانه کین بین به همان شو بینو شاری کرکو من پیم وای دوخی کردستان بگشتی و کرکوک به ثابتی او حل ناگرد هیز لینه که سیاسی خوی لو راستی بزیت و که کرکوک کشه که هیا حاتو تا پیش و پیویست همو لایقشان بده نبر اوی که کرکوک گرفتی که گرفتی همانه لکرکوک کشه یک مانه که پی اوتری کشه نتوی کرد کشه خاک پیم وای هر خود زینوی لما خود زینوی لکشه ملت کمان بویا راستر وای هم لایک منشان بدین بر ام بابتو هیز لایک خوینت زیتو لاستاد شاری کرکوک لهمو بکارهنانی دروش می بری قدر گورت را ام قناغی استای کرکوک و اخوازیه که هر یزب کرده سیاسی کن لهمو شوینک دا گر ململانیان هیا نکره لاستاد لسر شاری کرکوک او ململانی جغتی لسر بکریه توا یا خور رنگ دانوکی بسر شاری کرکوک بکریه تو بروانا لروداوکانی 16 اکتوبر بدواوا نیارکان من برانبرکان من سودیان لململانی و ناکوککانی امدا بینیوا بای زور ضروره لاستاد کرد یک هلویست بیا و هموی بگریتو شاری کرکوک و هولدن هیچ پوست بەتایبەت بۆشایی لە پۆستی پارێزگاران نەبێ بەبڕۆی سەلەکوانێکی مەدەنی شارەکەش دەبوو لە ماوەی مانگی ڕابردوودا هەموو حیزبە سیاسیەکان بگەڕانایەتەوە بۆ شارەکە و پشتیوانیان لە مافەکانی خەڵکی کەرکووک بکردایە بەداخەوە یعنی لایەن هەیە لەناو کوردا ئەمە خەمی نییە ئەوەرەی خەمی خۆیەتی ئەوەرەی بیر لەوە بەرژەوەندی خۆی ئەکاتەوە بیر لە بەرژەوەندی شارەکە ناکاتەوە ئێمە مەسەلەی ئەم پۆستانە پەیوەندی بە حیزبەوە نیە پەیوەندی بە کۆی دانیشتوانی کەرکووە بە هەموو پێکاتەکانیەوە بۆیە دەبێت ئیدارە بە شێوەیەک بواە خەڵکەکە دائیم دڵنیاکەینەوە کەوا ئێمە لە خزمەتیانین ئێستا تەنانەت خزمەت گوزاری لە بواری تەندروستی لە بواری شارەوانی لە هەموو شوێنەکان ترا پەچی کەوتووە کۆمەڵێک عەجزی تێکەوتووە ئەویش ئەگەڕێتەوە بۆ ئەوەی یەک ریزی لە ناو کووردا لێرە نیە بەدابێتی لە کەرکووکا دوای ئەوەی ئەم حاڵەتە تێکچوو ناهاتنە پێشەوە لایەنێکەیە نایەتە پێشەوە بۆ ئەوەی جارێکی تر کەرکوک لە ڕووی ئیداریەوە بێننەوە سەرسکەی خۆی و ملەتەکەی خۆمان لێرە دڵنیاکەینەوەکەوە کورد بوونی هەیە وەک چاودێرانی سیاسی ئاماژەی پێدەکەن لە کاتێکدا لە دوای ئالۆزیەکانی 16 ئۆکتۆبرەوە سەرکردایەتی کوردە سوپەنجەی لەگەڵ بەغدادا نەرم کردووە دەبوو بۆ پرسێکی گرنگی وە کەرکووکیش هەنگاوی عملیان بۆ ئاساییکردنەوەی دۆخی کەرکوک بنایە وەک چاودێرانی سیاسی ئاماژەی بۆ دەکەن لە دوای گرژەکانی 16 ئۆکتۆبرەوە ئەگەر قەرار ئەم شارە ئامانج بێت نەک تەکتیک پێویستە لایەنە سیاسیەکان تەبا بن و بگەڕێنەوە بۆ ئەم شارە و خەباتێکی مەدەنی بۆ خزمەتکردنی ئەم شارە دەست پێ بکەنەوە عومەر غەریب کورساد نیوز کەرکووک